چیرۆکی ئەو پیاوەی کە بازرگانی لەگەڵ خودا کرد لا گوندێکی بچووکی سەر بە پارێزگای دەقەلیەی میسر نۆگەنجیە ژار کە دەرچووی کۆلیژی کشتوکاڵ بوون ویستیان پێکەوە کارێک بکەن بۆ دابینکردنی بژێوی ژیانی خۆیان و خێزانەکانیان بڕیاریاندا پرۆژەیەکی کێڵگەی بە خێوکردنی مریشێک دروست بکەن هەرێکێکیان با 200 جونەیهی میسری بەشداریان کرد بەڵام لەبەر کەمی ئەو سەرمایەی کە بەدەستیانەوە بوو ویستیان کەسێکی تریش بکەن بە شەریکی خۆیان بۆ ئەوەی ببن بە دە شەریک سەرمایەکەیان کەمێک زیاتر بێت بەڵام کەسیان نەدۆزیەوە دواتر سەلاح عەتیا کە یەکێکە لە خاوەن بیرۆکەکە با هاوڕێکانی دەڵێت من شەریکی دەیەمەم دۆزیەوە هەموویان پرسیان کێیە سەلاح عەتیا دەڵێت خودای گەورەیە لا بازرگانیەکەماندا دەیکەین با شەریک دایەکی خازانجەکەمانی پێدەدەین با ئومێدی ئەوەی ئەویش پارێزگاری سەرمایە و پرۆژەکەمان بێت و بەرەکەتی خۆی بڕژێت باسەریدا لا ئافات و نەخۆشی بیپارێزێت هەموویان وتیان باشترین شەریکە و پێی رازین ساڵی یەکەم تێپەڕی قازانجێکی بێسنوور و ئێجگار زۆریان کرد با شێوەیەک خۆیان چاوەڕوانی ئەوەیان نەدەکرد لەم قازانجە وەکو بەڵێنیاندا بوو لا سەدا دەیان بەخشی با خودا ساڵ بە ساڵ لەگەڵ زیادبوونی قازانج لا سەدا دەیان زیاد دەکرد بۆ خودا تا گەیشت با لە سەدا 50 واتە نیوەی خێری پرۆژەکە ئەو بەشە قازانجەی کە بەخشی بوویان با خودا بەم شێوەیە خەرجیان دەکرد دروستکردنی پەیمانگای ئاینی بۆ کوڕان و کچان خوێندنگەی ئامادەیی بۆ کوڕان و کچان خوێندنگەی دواناوەندی بۆ کوڕان و کچان لە ناوچەکەیان لەگەڵ زیادبوونی قازانجی پرۆژەکە سندووقێکی خێریاندا مەزران داوایان کرد کۆلیژێک لە گوندەکەیاندا بکەنەوە بەڵام باهۆی ئەوەی گوندەکەیان وێستگەی شەمەندەفەری تێدا نەبوو ڕێگەیان پێنەدان هێڵی شەمەندەفەریان ڕاکێشا بۆ گوندەکەیان بۆ یەکەم جار لە مێژووی میسردا کۆلیژ لە گوندێکی بچووک داکرایەوە پاشان بوو با چوار کۆلیژ بەشی ناوخۆییان بۆ کچان کردەوە کە جێگەی 600 خوێندکاری تیا دەبوویەوە بەشی ناوخۆیی بۆ کوڕان کە جێگەی 1000 خوێندکاری تیا دەبوویەوە هەموو خوێندکارێکی ئەم کۆلیژانە کارتێکیان بۆ کرابوو کە بە بەلاش لەسەر حسابی ئەو سندووقە خێریە هاتووچۆیان دەکرد بە شەمەندەفەر لەناو خەڵکی ئەو گوندەدا یەک کەسی ئەژاری تێدا نەمابوو دوای ئەمە ئەندازیار سەلاح عەتیا گوندەکەی جێهێشت پرۆژەکەش بەردەوام بوو لە گەشە لا کۆتاییدا ئەندازیار سەلاح عەتیا بڕیاریدا هەموو سامانەکەی ببەخشێت با خودای گەورە و خۆشی وەکو کارمەندێک لە سندووقە خێریەکەدا کار بکات پرۆژەکانی بەڕێوە ببات و قازانجەکەشی پاش ئەوەی موچەی کارمەندەکانی لێدەدرا لە کاری خێرخوازیدا سەرف دەکرا سەلاح عەتیا هەمیشا ڕەتی دەکردەوە کە لە کەناڵەکانی ڕاگەیاندنەوە دەربکەوێت بەڵام پاش مردنی لە مانگی یەکی ساڵی 2016دا لە ڕێوڕەسمی بە خاکسپاردنەکەیدا بە ملیۆنان خەڵک بەشداریان لە ڕێوڕەسمەکەدا کرد